ئاری سڵاوتان لێبێ، لانە سڵاوتان لێبێت. من لە کانی مارانم، کانی ماران سەر بە حاجیاوایە لە ئیدارەی ڕاپەڕین. دیارە ئەم گوندە هەم خۆیان گامێشیان هەیە، بە ماستی گامێشیش بە ناوبانگە، بەرهەمە سپیاییەکانیان خواستی تایبەتی لەسەرە. من ئێستا لە یەکێک لەو دوکانانەم، ئەوەی کە دەیبینن ئەوە مشتەرییەکانی دۆ و کەشک و پەنیر و ڕۆنەکەرە و ئەو شتە خۆماڵیانەن کە هاتوون لێرە ئەو بەرهەمە سپیایانە بکڕن. هەر کەسێک بێتە ئیدارەی ڕاپەڕین و حەزی لە بەرهەمی سپیایی ئەوانە بێت بگەڕێتەوە، بە دڵنیاییەوە لە کانی ماران لادەدا یا سەتڵێک ماست یا دەبەیەک دۆی خۆماڵی یا پەنیر و ڕۆنەکەرەی خۆماڵی دەکڕێ. ئەوە ئەو پیاوانە کە دەیبینن هەر یەکەی دوو سێ سەتڵ ماستیان کڕیوە. ئێستا کە وەرزی بەهارە با بڵێین پەنیر خواستی لەسەرە، ماستی مەڕ و مانگا و گامێش هەیە، دۆکەشیان زۆر تایبەتە، من پێش لایڤەکەش پەرداخێک لە دۆی خۆماڵیم خواردەوە، دۆیەکەیان زۆر خۆشە، زۆر جاریش خۆم دێم بە دەبە لێرە دەیکڕم. جا ئیدی جگە لە مەسەلەن بەرهەمە سپیاییەکان، نانە قەیسیان هەیە، سرکەیان هەیە، تەمەر هیندیان هەیە، شتی جۆراوجۆری خۆماڵی و کوردەواریان هەیە. من لەگەڵ کاک سالار خاوەنی دوکانەکە دەمەوێت قسە بکەم لەسەر بەرهەمە سپیاییەکان. کاک سالار ئەگەر بێ ئێرە بێ لای ئەو موجەمیدەیە. سڵاوت لێبێ. لە ئێستادا خەڵک زیاتر خواستی لەسەر چ جۆرە بەرهەمێکی سپیاییە؟ کاکە پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم کەناڵی کوردسات بەخێربێن سەرچاو. زیاتر خەڵک پێویستە بڵێن مەڕ لەو وەرزەیدا زیاتر مەڕ سەرفیاتی لەسەرە، گامێش، ماستی بزنان بۆ ماستاو و دۆ ئەوانە. باش ماستێکی باش چۆن بناسینەوە لەگەڵ ماستێک کە لە بازاڕە ڕەنگە مەسەلەن لە شیری وشک دروست کرابێ تایبەتمەندی ماستێکی باش چییە؟ ماستی گامێش ئەوە دیارە هەر ماستەک ئەگە ئاو بکا مەعمەل نییە. ماست ئاو دەکات ماستی مەڕ ئاو دەکا ئێستا گامێش ئاویش دەکا ماستەکەی شل نابێتەوە. ئەوجا چەوریەکەی دیارە فەرقی هەیە دەگەڵ ماستی شیری وشک. بەرهەمەکانی ئێوە هەمووی خۆماڵیە وانیە؟ خۆماڵیە بەڵێ هەم هیچ شتێکی تێدا نیە هەمووی خۆماڵیە بەڵێ. ئێستا شتێکمان پیشان دە لەو ماستانە کامەیە دەڵێن کە سەراوژێری دەکەیەوە و ماستی گامێشە. ئەوە ماستی گامێشە. باشە گەر بۆ کامێرەکەمان پیشانی بدەی. ئەوە ماستی گامێشە. هیچ ئەوەیشی نیە حەز دەکەی سێ چوار جاری ئەوا بەس بە عەردادا ها هیچ غەشێکی تێدا نیە ماستی مەڕ ئەوا توند نابێ ماستی مانگا ئەوا توند نابێ بەس گامێش خاسیەتی خۆی هەیە. بۆچی ئاوا توند دەبێ ماستی گامێش جیاوازی چیە لەگەڵ ماستی مەڕ و بزن و مانگا؟ ئیشی چەوریەکەیەتی چەوریەکەیەتی ئێستا شیرەکەی خەڵک دەیبا بۆ شکستی خالید ئەگەر گوێت لێمانە ئەو کەسانەی کە بڵێن دەستیان دەشکا لاقیان دەشکێ خەڵک شیرەکەی دەبا بۆ شکستی. خالید ئەگەر گوێت لێمە هەندێک یانی کە لەو ڕێگایە بووین ئێمە پێش چەند ڕۆژێک لامان نا لە یەکێک لەو فرۆشیارە بەڕێزانە باسی کۆمەڵە شتی بۆ کرد وتی ماستی مانگا بە هەوێنی گامێش لەگەڵ خۆی ماستێک کە بە تەنیا گامێش بێ ئەوەی کە هەڵی گێڕایەوە ناڕژێ با نێنەکەیمان بۆ باس کە ئەوەی هی چیە ناکەوێت بۆ جیاوازی ئەم ماستە چیە کە ماستێکی مانگا بە هەوێنی گامێش هەوێن دەکرێت تامەکەی چیە؟ باش باش ئاری لە کاک سالار دەپرسم کاک سالار هاوکارانم کاک ئاری و لانە خان دەپرسێن هەندێ هاتونەتە ئێرە لەو ماست فرۆشانە کڕیویانە پێیان گوتون ئەمە ماستی مانگایە بەڵام بە هەوێنی گامێش هەوێن کراوە ئایا ئەوە چۆنە وە جگە لەوەش ئەگەر ئەوەیان دووبارە پیشان بدەیەوە. ئەوە ماستی گامێشە ئێستا ماستی گامێش بە ماستی مانگای پێ هەوێن کەی ماستەکەی شیرن تر دەبێ تونتریش دەبێت نەک بڵین بەس بە ماستی خۆی هەوێنی کەیەوە ئێستا ئەوە شیری ماستی مانگای شیرەکەی 5 کیلۆی لە سڵێکا ئەبەوە یەک تۆزی تێکا ماستەکەی سپی سپی دەبێت تونتریش دەبێت. ماستی گامێش هەم سپیترە و هەم. سپیترە سپیترە بەڵێ ماستی مانگا زەردە. باشە نرخەکان چۆنن کاک سالار گرانن هەرزانن؟ وەرزە نرخەکان بەپێی وەرزە وەرزەکان بڵێین لە بەهاراندا ماست گامێش هەرزان دەبێ ماستی مەڕ هەرزان دەبێ زۆرە بەس لە زستاناندا ماست گامێش قیمەتی خۆی دەکات. باشە گوندەکەتان گامێشەکانی وەک جاران ماون؟ بەڵێ وەک جاران ماون. گامێشی زۆرە خەڵک زیاتر ئێستا پەرەی پێ دەدا. جگە لە ماست پەنیر و مەسەلەن کەرە و کەشک و ئەوانە چی خواستی لەسەرە؟ پەنیری مەیرە پەنیری مەیرە خواستێکی چاکی لەسەرە ئێستا ڕۆنە کەرە هەیە بڵێن ڕۆنە کەرەی مەڕ هەیە مانگا هەیە ئەوانە هەیە. باشە دەست خۆش. چاوت ماچ دەکەم. بەخێر بێن سەر چاو. لەگەڵمان بووی. ئاری دیارە ماستی گامێش ماستێکی تایبەتە با بڵێین چەوریەکی زۆری هەیە وە ڕەنگەکەشی سپیترە لە ماستی مەڕ و مانگا و بزن و ئەوانە هەر ماستێکیش بە هەوێنی گامێش هەوێن بکرێ خاسیەتەکانی ماستی گامێشەکە وەردەگرێ هەم ڕەنگەکەی سپی دەبێ هەم توندیەکەی زیاتر دەبێ کاک سالاریش پیشانی دان کە سەتڵەکەش سەرابن کەی ماستەکە ناڕژێت لەبەرئەوەی زۆر ماستێکی خەست و جوانە و چەوریشی هەیە ئەم با بڵێین گوندە بژێوی ژیانیان لەسەر بابەتی شیرەمەنیەکانە یان بابەتە سپیاییەکانە ماست و پەنیر و ئەوانە.